دوای ئەوی ئێمە لە ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی گەرمیان لە ماوەی ڕابردوودا لە زۆنگەی خەمخۆریمانەوە بۆ گەرمیان و خەڵکەکەی لە ڕێی لیژنەیەکی پسپۆر و گرنگەوە و گرنگ و گەورەترین کێشەکانی کەنی تەندروستیمان لە گەرمیان دەستنیشان کرد و ڕێگەچارە و کۆتایی هێنان بە زۆرێک لەو کێشانیشمان لەم بارە دۆخەتای بەدوو خێراناوی هەر ئێمەدا خستە ڕوو هەموو ئەمانیشمان لە راپۆرتێکی ورد و هەمەلانەدا خستە بەردەم هەموو لایەنەکان و ئیداری گەرمیان و مەرجعی حزبی بەڕێوەبەری گشتی و تەندروستیشەوە بەڵام بەداخەوە دوای چوار مانگ لە کارکردنی بەردەوامی ئێمە لەم دۆسێدا نە بەڕێوەبەری گشتی تەندروستی هەنگاوێکی بۆ چارەسەری ئەو هەموو کێشە کەڵەکە بووە ناوە نە ئیدارەی گەرمیان و لایەنە پەیوەندیدارەکانی تریش کاری جددیان لەسەر راپۆردەکەی ناوەند کردووە ئەم خۆکارکردنش لە کێشەی زۆر و کەڵەکەبووەکانی کەرتی تەندروستی گەرمیانیش لەسەر حسابی خەڵکە هەژار و بەشمێنێتەکەی دەڤەرەکە بووە بۆیە ئێمە لە ناوەندی کاری هاوبەشی ڕێکخراوەکانی گەرمیان بەڕای گشتی و لایەنی پەیوەندیداری ڕادەگەیەنین بە هیچ جۆرێک لە پێناو چاکەی گشتیدا دەستبەرداری کارکردن لەم دۆسێدا نابین و هەموو ڕێگامەدانیەکان لە پێناوی ژیان و سەلامەتی و تەندروستی خەڵکی گەرمیان و ماف و کەرامەتی کارمەندی کەرتی تەندروستیدا دەگرینە بەر بەڵێ نەبوونی خزمەتگوزاری بۆ نمونە ئێمە لێرە فریاکەوتنمانەیە تۆ لە کاتێک گاتی سەرەکە هیچ کەسێک لەناو خەستەخانەکەیان نیە یا لە ڕووی ئەوەی کە ئێمە دەرمان و پێداویستی ئەوە نیە کە لەناو خەستەخانەکە بێت و لە دەرەوە بیکڕیت.